یاخوا بەخێر بێ عەین سین میم شین. عەین سین میم شین چیە؟ ئەی تۆ لە عەسکەری لەسەر شانە نەنوسرابوو عەین میم شین؟ ئەها مارت خرانە بی ئەوە هەوا لە بیرتە ئەی هەر ساغ و سەلامەت بی ئەرێ وەڵا ڕێز عورەفا عەمە ڕەشید. سەعی، ڕەفیقی عەسکەری زۆر خۆشەویستە، باوەڕ هەبێ یەکێکی لەو ڕەفیقانەم کە دایمە لە خەیاڵمای. خۆ وەیە وا بەس وەڵاهی نیە دەزانێ چیە عەمە ڕەشید ئەتوو دونیەکە لەو تازەیە حەیاو ناموسێ منت برد ئەوە چیە وا کاکە تازە پێنج دەقە دە دەقە چارێگە کورە کاکە قەیناکە 20 دەقە کورە تو بە سەعاتان ڕادەکێشی خۆ هەر ناستی. ئێ باشە بۆ حەیای تۆم بردووە حەمە سەعی بۆ خاتری خوا کابرا مردووە وەزعی باشە ئەم هەموو گۆشتە ئەم هەموو سلە گۆشتە لەسەر ئەو برنجە کەوتووە گوناح نییە بێڵم هەوا بەفیڕۆ بڕوا وەڵا درێخیم نەکرد لەم سەر ئاوا نییە دەستم پیا کرد هەتا ئەو سەر هەرچی گۆشت پێ خواردم. ئەی ماری توم بە قوڕێ نەگرتبی ئەرێ وەڵا کورە تو خۆ وەکی دەستت لە گۆشتی گیر دەبی هەلی کسێ بە گۆشتی دەکەی کورە خراپە خراپ وەڵا لە بۆت خراپە ڕۆژەک دەبی جەڵتەک لە بن جێت دەدا. کوڕە بابە دەبڕۆ باسی چیەکەی تۆ کوڕە گۆشت بۆ خراپە ئەی هاوار دوای ئەوە من لە لادێ بەخێو کراوم دۆ کەشک، ڕۆنی کردی، هەنگوین، ئە ئەمانەم خواردووە، جەڵتە چۆنیە بەلای منا، مردووی ئەقڵێ مریە. کورە کاکی خۆم دەبی مساعدەی خۆت بکەی ئەو وەختەک وەختەک بوو ئەلعان وەختەشکەیە کورە ئەتو هەر تێ دەپەستی تێ دەپەستی کورە خۆ ئەگەر کاژ ئی خۆت نیە خۆ کادین ئی خۆتە. سەعی کاکەو لە دەمتا بە شەکر بێ. بیرتە ڕۆژەکە مارەکە پێوەی یام ئەها مارەکە ڕشایەوە تۆ حەمە ڕەشید بە چی ئەزانی؟ ئەی کورە ئەتو کورە ئەتو واز لەوەی بینە کورە خراپە وەڵا خراپە. خراپ نیە خراپ نیە سەعی. خۆزگەم بە خۆزگایەتی خوا خوا یەک ئاواتی منێ بێنێتە دی تر هیچم ناویست. ئەو چیە؟ ئا ئەم کابرای دراوسێمانە زانیە حاوی سەر کۆڵانەکە؟ ئێ. ئەوە خوای و پێغەمبەر بیکا بمرێ ئیتر من بخۆم ئیسراحەت دەکەم. لۆ ئەوەندە خراپە؟ نا. باشە باشە لۆ دزی لێ کردی؟ نا. دزی چی؟ ئیدی باشە کارەبای لێ بردی؟ نا. ئاوی لێ بردی؟ کابرا وەزعی باشە تەئکیدم ئەو کابرایە بمرێ هەر سێ ڕۆژی تەعزەکە گۆشتە گۆشت خۆ حەمە ڕەشی حەمە ڕەشی بۆ خۆ گۆشت بخۆ. قۆڕت بە سەری ئەرێ وەڵا یەعنی هەر لەبەر گۆشتەکەی دەتەوێ ئەو کابرایە بمری؟ ئای کابرا وەزعی باشە بۆ نەیخۆم کوڕە گۆشت بخۆ گۆشت بخۆ مرد و مریە. ئەوە ڕەمەزانیش وا هات. ئەها چاوە لەکە گۆشت ناخۆی بۆیە ئەقڵت تێک چووە ڕەمەزان چوار دانە مانگە تەواو بوو ئەدی تەبیعیشی بەسەری باوکم. کورە خۆ من لەگە مانگی ڕەمەزانێم نیە لەگە ڕەمەزانێ کورتمەوە وا هات. پیف ڕەماڵێ ڕەما. بەخێر بێ ناخۆ. کوڕەکەم دەستت دانەوێنە خەڵک توشی فەقەراتی ملە بێ کە سەیرتەکا دە دەستت دانەوێنە. کورە وەخۆ هەر بنی سێنی دیارە خۆ هیچی تێدا نیە نا. دە دانیشە کوڕەکەم دانیشە. فەرموو نانا تیایەتی ئاوم هێناوە. حەمە سەعی ئا ئەم هەتیوە نیە حەیای بردم لەم ڕۆژانەیە. ئەوە لۆ ها برندە برند. کاکە گیان ئا ئەمە نیە لەگەڵ خۆما بردم بۆ حەفلە وتم با بیبەم کوڕێکی برادەرم کوڕەکەی ژنی هێنابوو لەگەڵ چوینە ژوور عافیەتێ بێ خوا عەفت کە. لەگەڵ چوینە ژوورەوانێ دەستی بەرز کردەوانێ ئاوە یاخوا پیرۆز بێ هەتا لای زاوا ڕۆی ئەقڵی پێ ناشکا دەستی دانەوێنێ بەسەری ئەو سەعیە هەتا لای بوک و زاوا جبسن بۆردی لەگەڵ خۆیا بردووە. ئێستا قسەیەکی خۆشی بۆ کرد حەفارەیە. حەیاوە بردم لە پاڵیا باوکە چی ئەو قسانە ئەمە کێ بوو باوکە نەوت؟ نایناسی؟ ناوەڵا یەخوا داوەشی. ئێ بۆ تۆ زانی یەخوا داڕزی. کێیە باوکە؟ ئەها بۆم باسە کردی ئەم وەختی خۆی عەسکەر بووم برادەرێکم هەبوو ناوی سەعی بوو. سەعی بوو؟ ئەها ئەموت ئەمە لە شەڕا نیە بە نیتاق شەڕێ کرد کە فیشەکی لێ بڕا. ئێ تۆ قارەمانی ناوە. حەمە سەعی. حەمە سەعی خۆم. ئەمە حەمە سەعی. ئای خۆشحاڵم بە قوربان. ئەوە باشە باشە. کورە ئەوە ئەوە باشە باشە ئەوە بۆ خۆیان من ڕادەکشی بە خۆشی دەگرێت ئەوە لۆ. کورە سەعی گیان ئەمە تیوە تەواو نیە لە ئەقڵا تەواو نیە لە بیشما تەواو نیە لە هەیکەلا تەواو نیە باوەڕ هەبێ بڕۆ سەری پێڵاوەکانی کە ئا ئەمە نابێ ئا ئەمە نەنیە یەعنی ئەتوانی ئیسپانی تێکەی بخەیتە ناو سنوقی سایەرەوە قاچی ئا ئەمە نابێ ئەم مردوو مراوە بە ناخێری گیانی ئەمە وتم با بڕۆم بیکەم بە شاکر لای ئەو خەیاتی ڕەفیقم. باسی مەکە باوکە عەیبە بخوا. کورە وس وس چاو زەق بۆ خۆی دەرزیەکی گرتبوو بە دەمی وانێ قا قا پێکەنی بوو جامیش کە پێکەنی سبحان اللە دەمی یەک شێڵی تیمساحە ئا ئاوا عەیبە باوکە. دەرزی بۆ خۆی چووە خوارەوە. ئێ ئەمیش ڕیخۆڵەی خۆ ڕیخۆڵەی تەبیعی نیە گەلی تیایە عەکسی تیایە ئا ئەوە ئەو دەرزیە ئاوا چێتە خوارەوانێ بۆ خوارەوانێ بۆ خۆی لێیە فەقیرە ئا ئەوە توشی ئەو دەردە بووم دکتۆر ها وتی کاکە مەبێ زەخت کە تا ئەو دەرزیە فڕێ ئەجا زەختی چی بکا ئەمە بۆ خۆی وەڵا کاکە دۆ هاتن. دکتۆر هاتن هەر لۆکەیان ئەکرد بە ئاو کردیان بە قوڕگیا لۆکەیان هێنا و تەڕیان کرد و کردیان بە قوڕگیا بۆیە بووە بە دۆشەکی ئەها طوبیەکان دوو نەفەری. ئەوە قسە ئەوە پێی خۆش بوو ئیسە واز کرد هیچ ئیسفادەی کرد لێی ئەی چۆن؟ نەوەڵا ئەی بەس چۆن؟ بێجگە لە شکانەوەی من ئیسفادەی نەکردتایە. ئەوە باشە مارد خرانە بێ ئەرێ وەڵا ئەولاد ئەرێ وەڵا ئەتوو دەرزی قوت بدەی نەزانی تر ئەتوو وەرە بە من بری. شتەک هەیە شتەک دەمەوێ پێت برێم. ئادەی. ئەمن برایەکم هەیە نیە زۆر بێ خینەوەی دختۆر دەرێ خینیە ئەوە نیە پێ دەچی نیە پێ دەچی خینێکی زۆر نازداری ئەبی دەرێم بتڵە خینەکمان بداتی لە بۆ برایەکەم. ئەها ئەها سۆ سەیری کە هەستەکەم بەرەو تەمەنەکی خەریکە ئەقڵ لە دەستی سەحی. بەخوا قومێ خوێن نایەمە باوکم. خوێنی ئەمە؟ ئا. کورە بابە ئەمە من برادەرێکم پێویستی بە خوێن بوو چووم بیەمێ کاکە لاریان کردمەوە بەم دیوە هیچ بەخوا قسیانمە سەر شان هیچ ژێر پیاڵەی خوێنم تیا نەبوو وتم کاکە ئا لەمەی وەرگرن لەو ڕۆژەوە ئەم خوێنەیان کردۆتەوە کوڕە کابرا حەپۆلە جێش وێش بەسەر ئەو جادانەیا ڕوا. بەڵێ بەڵێ بۆیە هەرچی پیاوەتی بۆ دوای باوکم هاتوە خوێنەکە من دام خەڵک دەستخۆشەکەی لە ئەوە کرد. یەعنی خینیوەتان تێکرد جێش بوە؟ ئای پاقلە بکەرەوە برایەتەوە زۆر لە خوێنیەوە باشترە. وەڵا ئەوجا من برایەکەم هەر لە خۆی جێژە خینیەوەشی تێ بگرێ. ئەمە هەر بەکەڵک نایە ئەمە خوای بەم بازاڕ حەیام چوە خەڵک نازانێ کامان باوکی کامانی. باوکە وا نیە جاری واشی لێ مەکە حەیا بردنەوەی دا هەستە بردە ئێستا لە چۆ. وەڵا دەنا ئەوها تەمەشای دەکەی زەلامەکی تێر زەلامە. ئەوە بەس هەیکەلە هەیکەل. باوکە تەلەفونە وابزانم delivery ەکەی تۆیە گەشتووە. delivery ە؟ ئەرێ وەڵا بڕۆ بێنە خێرا بڕۆ بێنە. کورە دە هەستە با بڕۆین هەستە کاکە با بچین لۆ ئەو سوڵحەی بڕۆین هەستە. کورە سوڵحی چی من جوابم نادۆ کەبابم بۆ بێت کەباب نەخۆم چۆن ئەڕۆم. کورە کەبابی چ دەخۆی کورە تو دونیا و هەموو گۆشتت خواردیە کورە نەکەی کاکە نەکەی وەڵا خراپە کەباب و مەباب. بەسەری تۆ ئەگەر لەیا بمکوژێی خۆم. بیەنە ڕۆڵە بیەنە بیەنە. ئا کورە وەڵا بابە ئەتوو بەزمی ئەوە چیە. ئەها سەری ئەو بۆنەکە ئەها. باوکە بەس سەیری کە باوکە نیگای بکە نیگا. ئەی باوکی باوکم. کورە عەمە ڕەشید مەیخۆ. تۆ زۆر سەیری بابە چێتە مەعیدەی منەوە نە من بێ گۆشت ئیدارە ناکەم دوای ئەوە زۆر زۆر لە خۆم ڕابینم بۆی خۆم. بەخوا فشەی پێیە باوکم پێویست ناکا حەوتە کورە بەجێ من بکەم مەیخۆ واللە نیە دوایە توشی کارەساتەچی بی کەس بەهانات وە نایە مەخۆ کاکە مەخۆ. تخوا بە یارمەتی سەعی گیان ئا ئەو دەستەم ئاوە بۆ بگرە. کا حەمە سەعی وەکو سوپ وایە یخوا ئەوە مشکیلەی نیە ئێستا. ئەهەهە تۆ سەیری ئەو کەبابە گەڵی زەلامە ڕاکشاوە. ئێ کورە دە ئەو تەماتە و ئەوانە بخۆ. نە بابە تەماتە ناخۆم من. کورە بزانە بزانە. ئەوەی ئۆی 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 تۆ ناخۆی؟ نا وەڵا بابا من ئەوەی ئەها ناخۆم. سەیری کە ئا ئەم کەبابە نیە ئەها ئا ئاوا دایانی. کورە کورە تۆ چ دەکەی کورە کورە ئا. مردووە کاتە خەبرەوە ئاگا لێیەتی باوکە. کورە وەڵا تو دوژمنی قەلبی خۆتی کورە خراپە مەخۆ. ئیسراحەتم کرد ئیسراحەت. ئەو جە وەرە لە سەعاری خۆشی دەرێتە کوڕەکەی وەڵا ئەوهایەوە کورە حەمە ڕەشید وەڵا ئەتۆ هەرنیا هەوا دێ هێڕ و جێژ دەبی. کورە نەیخۆی کورە نەیخۆی. بۆ کاکە بۆ؟ کورە نەیخۆی بەس کە ئەوە چەند کەباب تای نابوو؟ دوانزە کەباب. ئی کورە باشە مەعقولە تۆ هەموو کەبابەی کورە مەخۆ کاکی من مەخۆ بەسە. کورە خراپ نیە ئەمە جێی خۆی ئەکاتە وانە نارامە کورە جێی خۆی چ کورە مەخۆ کورە مەخۆ کاکە مەخۆ. بەخوا خۆشە. یخوا عافیەتی بێ. لا حول ولا. ئەمە ڕەشید باشە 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 کورە مەخۆ کورە مەخۆ کورە مەخۆ باشە کورە کورە ئاوی چ لێ دێ واللە کورە زێ سیروانێ بەسە داکەی تازە ڕۆی بە قورعان تازە ڕاست ناکاتەوە ڕۆی کاکە تەلەفۆنە کە تەلەفۆن کورە تەلەفۆنە بینە تەلەفۆن تەلەفۆنە چی بکەین تەلەفۆن کاکە تەلەفۆن کورە بینە ئەوەتە بیکە بۆی زامو کێ بۆ ئیسعافی لە بۆ ئیسعافی خێل و خواردوو بە قورعان ئای هاوار های ئای هاوە واللە بووە سەدەقەی گۆشتی ئەلو ئەرە زەحمەت نەبێ ئیسعافە کورە کاکە دە وەرن بگەنە ئێرکوانەوە کاکەوە وەڵا نەفەرەکمان زەتە لێیدا. خوایە تووشی چ بەزمێکی بووین خوایە یاڕەبی خوایە تووشی چ وەزعەکی بووین ئەوە دە ڕۆژە ئەمن نە لە دیار ئەو زەلامەی جێم لە نوقەکی ئەو زەلامەی نەبوو یاڕەبی خوایە شفای لە بۆ بینی خوایە. ئەرێ مارێم وەش خرانەبی وەڵڵاه نیە بە تۆبزی قسەی بە پیاوی دەکەن کورە ئەنگۆ نیە لەسە ئەو بێ ئاخری خۆتان نایەنە خوارێ واستا لەو گۆشتەی نەینا نەینا هەتا سەرەنجامەکەی ئەو هەری هات. وازهێنان لە گۆشت ما کاک حەمە سەعید قەناعەت هەبێ تا شۆڕی قەبرمان نەکەن ئێمە واز لە گۆشت نایەنین ئەوە باوکم بۆ لە خۆ نازانم مەناعەی جسمی لە خۆیەوە دابەزیوە گەر نا باوکم 30 40 شیش کەباب ئەخوا نازانم سوتفە لەوە چێ چاوی پیس لێی دابێ ئەو ڕۆژە ئیحتیمالیشی هەیە چاو پیسی هاتبێتە ناو ماڵمانەوە ئەدوای ها ها ئەو شێری وا لێ کە کردی بە هەرسێ کەسی هاتوو فەقیڕی لێیان داوە. وەڵڵاه دەرێ نیە پشتە دەستەکی لە دڕ دەوی دەمەری وەڵڵا کورە تو زەلامی کورە کورە تو لە بابت بێ ئاخرتری بزانە بابیشت وەزعی چ لێ هات کورە کاکە مادام گۆشتی دەخۆن دەخۆن هەر مریشکی بخۆن ماسی بخۆن واز لەو گۆشتەی بینن. ئەوانە ناخورێن ئەوانە خواردنی ترسنۆکانن ئەوانەی ترسنۆک بن و بە گۆشتی سوور نەوێرن ئاوا وەکو تۆ یەڵێ قسە. هارتان جوانە هارتان جوانە تەمەشا کە تەمەشای دەوی کە وەڵڵاه دەرێ دەور کە قورپی پسایە ئێوە وەزعە ئەوەم بۆ تێدا نیە. دەرێم دکتۆرە وەزعی کوە؟ وەڵا وەزعی باش نیە. ئا دە ئێ باشە دکتۆر ئەم دەسەی بۆ وایە ئەڵێ کەوچکی شلەیە؟ ئەوە دەبێ ڕیازەی پێ بکەن. لەبەر جەردە ئیشەڵا باشە بێ. دەستی دەرێ ئێوە کەونە گێڕی تەنەکەریە فرێ دەداتن. هیچ نیە ئەها ئەوەی تریش وایە. ئای لار بمەرێ وەڵا ئەوە لۆ وەختی کەبابەکەی ئەوها لێی دا لۆ پاروی بەس ئاخ چ بکەم لەو وەختی وەیلی ها. ئەموو دەسی مەگرە ئەوە هاوە خوای تۆ بۆ جەڵدە وای لێ کرد ئەگەر ناو نەگبەتە ئەوەی بخواردبایە وای لێ نەئەهات. کورە دە بەس کە کورە کورە دە بەس باشە کە. تخوا یەک پرسیار ئەوە چیتان پێ داوە ئاوها و بەس زمانە وای لێ هاتووە؟ چاوی پیس لێی دا دکتۆر تیر لێی دا گەر نا باوکم وا نەبوو بکەوێ ئەو باوکم. کورە چاوی پیسی چ حالی چ وەڵا دکتۆرە برێ چی نەخواردیە خودا دەزانی نیە گۆشت خۆرە کە گۆشت خۆرە کە نەعامەش ئەوها گۆشتی ناخواتن هەندی گۆشت خوارد 12 شیش کەبابی خواردیە. بۆ لای خەڵک هەمان شکێنیتەوە بابە بۆ خەڵک بزانن. 12 شیش کەباب؟ ئا ئا وەچی کەونە بیری ئەوها دەگۆ دڵق ڕاست دەکەتە بنێ ماعیدەی. باشە مامە ئەوەی کە تۆ دەڵێی ئاو خواردنە کەباب خواردن نیە. ئی وەڵا دەنا ئەوها ئەوە ئەوانە ئەوهایان لێ هات هاندی خوارد هاندی خوارد هەتا ئەوها تەماشا کە ئای کۆرە بەم هایش زەلامە چی لێ هات. تەواوە کاکە ڕەقەمی منتان لایە ئەگەر تێک چوو تەلەفۆنم بۆ بکەن دێم. وەڵا دەرێم دکتۆرە چاوانیە بڕۆی وەڵا من سەرمان لێ دەرداچی. ئەی بۆ دکتۆر سێناکەی ڕەقەمەکەی خۆتم بەیتێ من تەلەفونم بۆ کەم زوو زوو ئاگامان لە یەکتری هەبێت. ڕەقەمم لای مامە هەیە. ئەی بیدە بە من ئیش مامە نیە مامە ئیستا ڕواتەوە بۆ خۆیان بۆ گوندی خۆیان بیدە من نزیکترم لە باوکمەوە. کورە بەس کە کورە با پێلەقە هورگانت پێ نەکەم وەڵا حانیە دەزانم لێ دەبزی ڕوو هۆڕت دەگاتە ئەو سەری گەڕەکی هەموو عالەم وە دەزانن حەمە ڕەشید مردیە ئەگەنا وەڵا ڕا دەدەمە بەر پێلەقان باشە دایکەکەی دایکم. جارێ باشە خوسک بەگەردنی ئیشەڵا چاک ئەبێ. سەرچاو سەرچاو تا دەرەوەی گەڵان نەڕۆم. سەرچاو کورە گو چ بەشەرە کرد کورە کورە گو خومی لێ دەدا. باقی وای دەم تەقی. کورە سندانی باقی کورە ئەوە ئەمن دە ڕۆژە خزمەتت دەکەم ئەتو گاسی باقی برام دەکەی کورە سەعیدم سەعید. باقی. باسی وە حەیوانەکە گەڵە بێ. باقی وای دەم تەقی برا ڕۆ. ئای هاوار هەی. ئای. مەکە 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 مەکە. وای. دەرێ ماعیدەم تەقی. دەنگێک دەرەکا کاک حەمە سەعید تاقەتمان نیە حەیاشمان نەچێ دوای کە. کورە دەبا دەربکا بەشکم بەشکم ڕزگاری دەبیتن. کورە بەخوا و بەدەنگ نیە وە کار لەش. باقی. کورە باقی نیمە نا سەعیدم سەعید. ئەو من لە کوێم باقی. ئەوانە لە شەقراوە پیاسەی دەکەی لە چی؟ ئەوە تازە هاتینەوە ماری ئەوە دە ڕۆژە تو لە عینایە مراکەزەی کەتی. باقی. ئەی دەردی باقی کورە دەمرێ سەعید. دەستی خۆش. ئەی ئەوە چیە بۆیان هەڵواسیوە باقی. ئەوە؟ ئا. ئەوە ئاوی مخەزیە. ئاوی چی؟ ئاوی مخەزی. خۆزگەم ئاوی گۆشتە بوو.